ڕەنگە ئەم بابەتە تا ڕادەیەک بەسەر زۆرینەمانا هاتبێ، ئەویش لەدەستدانی کەسە ئازیزەکانە. ئومێدەکەم کە ئەوانەی کە کەسی ئازیزیان لەدەست نەداوە جارێ هەر لەدەستی نەدەن، چونکە ڕەنگە لەدەستدانی کەسە ئازیزەکان خۆی لە خۆیا کارێکی زۆر یانی دۆخێکی زۆر قورس بێ کە بەسەر ئەو کەسەیەت. بەڵام ئێمە ئەمڕۆ لە تەوەرەکەمانە ئاری باس لەوە ئەکەین کاتێک کە کەسانێک تووشی ئەم حاڵەتە ئەبن، تووشی دۆخێکی وا ئەبن، چۆن چۆنی ڕووبەڕووی ئەم دۆخە ببنەوە، بە چ شێوازێک مامەڵە بکەن لەگەڵ ئەوە. ڕەنگە زۆربەی زۆرمان گوێبیستی ئەوە ببین کە کەسانێک کە کەسی ئازیزیان لەدەست دەدەن، کەسە نزیکەکانیان لەدەست دەدەن، زۆربەی جار گوێبیستی ئەم وشەیە زۆر ئەبین، ئەڵێ من پشتم شکا، من ئیتر ناتوانم دووبارە لەسەر پێی خۆم بوەستمەوە. ئەم وتانەمان زۆر زۆر گوێ لێ ئەبێت. بەڵام ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین لە کاتێکا کە تۆ ڕووبەڕووی دۆخێکی وا ئەبیتەوە، چونکە کەسیشمان بێبەش نین لەوەی کە ڕووبەڕووی ئەم دۆخە دەبینەوە بەداخەوە. بەڵام خۆی ئەوەی گرنگە چۆن چۆنی بتوانی کە مامەڵە لەگەڵ ئەم دۆخە بکەیت، چۆن چۆنی خۆت ڕابێنی لەسەر ئەم دۆخە، بۆی کە بە شێوازێکی ورد لەسەر ئەم بابەتانە گفتوگۆیەکی چڕوپڕ بکەین، میوانداری بەڕێز کاروان حەمە فەرەجمان کردووە کە بەڕێزیان توێژەری دەروونین. کاک کاروان سڵاو لێ بێت و بەیانی باش. زۆر سوپاس، زۆر سوپاس، سەرکەوتوو بن ئیشەڵا. بەخێر بێی سەرچاوان. بەیانیتان کاک کاروان با هەر لەوە دەست پێ بکەین لە کاتێکا کە کەسێکی ئازیزمان لە دەست ئەدەین پێویستەکا چۆن چۆنی ڕووبەڕووی ئەم دۆخە ببینەوە، پێویستەکا بە چ شێوازێک پێش ئەوەی کە ڕووبەڕووی دۆخەکە ببینەوە ئامادەکارییەکی وامان کردبێ کە ئەگەر هاتوو هەر یەکێک لە ئێمە ڕووبەڕووی ئەم دۆخە بووینەوە، بتوانین بە شێوازێکی باش ئامادەییمان هەبێت و ڕووبەڕووی ببینەوە. بەڵێ دیارە ئێمە یەکێ لەو گرفتانەی کە هەمانە لە چارەسازی دەروونییە بەکاری دەهێنین، تووشی ڕووداوێکە بین کە نەخوازراوە، واتە تۆ چاوەڕێی نیت، ئەمە کێشەکە لێرەدایە. با بڵێین ئێمە زۆر میکانیزماتی بەرگریی دەروونیمان هەیە، خۆمان لا ئەدەین لە شتەکان، وا ئەزانم ئەگەر ئەو کەسانەی ئازیز و خۆشەویستن لامان لەوانەیە لە دەستمان نەچێ یاخود لە دەستیان نەدەین. ئەمە بەردەوام فکر و هزرمان، فکرە بەردەوامەکانمان ئەمانەمان پێ ئەڵێ، بەڵام لە واقیع کە یەیتە سەر واقیع وا نییە. ئێمە جاری وایە کەسێک کە کەسێک لە دەستەیە با بڵێین درۆیەکی مقەنەعی بۆ ئەکەین ئەڵێین هیوادارین ئەمە دوا کۆتایی خەمتان بێت، بەڵام ئایا وایە؟ نەخێر وا نییە. ئێمە خۆشمان خۆشمان لە دەسەین. بۆ پرسیارەکەی بەڕێزیشت چۆن بتوانین بەردەوام بین لەسەری، ئێمە با بڵێین کۆمەڵگای مرۆڤایەتی کۆمەڵایەتین، پەیوەستین بە کەسەکانی کەوە، لە مناڵێکەوە بیگرە پەیوەستە بە دایکیەوە، بە باوکیەوە، بە خوشک، بە برا. زۆر زۆر نوقتەی یەکەم زۆر زۆر گرنگە کە کەسانی دەوروبەر بتوان پاڵپشتی ئەو کەسە بن لەو کاتەیا کە کەسێک لە دەستەیات. زۆر فاکتەری کەمان هەیە، ئێمە فاکتەری با بڵێن پلەبەندیمان هەیە بەپێی دەروونناسی، کەسەکە لە قۆناغی یەکەما لە یەکەم پلەیا ئینکاری لێکا، نکۆڵی لەو شتە ئەکا. ئێمە جاری وایە تووشی ڕووداوێکی نەخوازراو کەسێکمان کە لە دەستەین ئینکاری لێکەین، یانی تەوەقوعم نەکردووە ئەم کەسە بڕوات، بەجێم بێڵێت. ژیانم ئەو بۆشایی تیا دروست بێت. ئەمە یەکێکە لەو قۆناغانەی با بڵێین لە چارەسەری دەروونیە کار لەسەر ئەوە ئەکەین ئەو کەسە بۆ ئینکاری لێکات، بەڵام بەداخەوە هی وامان هەیە کەسایەتی بەو شێوەیەیە ئەو ئینکاریە ئەهێڵێتەوە، ئەو نکۆڵیە ئەهێڵێتەوە. هەر نمونەیەکتان پێ بڵێم لە ئەنفالەکانا دایکێکی بەڕێز با بڵێن چەند کەسێکی لە ئەنفالە لە دەستدا بوو هەتا ساڵانی پێشووش جێگاوبانەکەی بۆ داخستن لە ژوورەکەی ئەی ئەم کەسانە هەر چاوەڕێم بە حەقەت ئەمە یعنی لە قۆناغێکی زۆر مەترسیدارایە پێویستە یعنی دەوروبەرەکەی بتوانن هاوکاری بن تا کێشەکانی بۆ چارەسەر بکەن. باشە کاک ئاروان جیاوازی نییە لەوەی کە ئەو کەسانی کە ئەنفال کراون یعنی کەسوکارەکەی هێشتا لە چاوەڕوانی ئەوەن کە بگەڕێتەوە، یانی شوێنێک نییە، مۆڵگەیەک نییە، نزارگەیەک نییە، بۆ بڵێم گۆڕێک نییە کە ئەوان بچنە سەری. کورد وەتەنی خۆمان شتێک هەیە ئەڵێ سەبووری دڵم بەوەیە کە دەبینم لەژێر خاکەکەیا کەسەکەی منی تیایە، بەڵام کەسانێکی تریش کە کەسەکەی بە خاک دەسپێرێ و مەراسیمی بۆ دەکات، ئەو جیاوازی نییە لە چۆنەڕی وەرگرتنی سەبوورییەکەی کە هەیە؟ جا ئێمە باست لە سەبوورییەکە کرد، ئێمە لە با بڵێین لە بواری دەروونییە سەبوورییەکە بە یەکێ لەو میکانیزمە بەرگرییانەی دەروونی دائەنێ کە یەکێ ئەڵێ خوا سەبووری بات. سەبووری واتە ئارامگرتنێک، هێزێک لە ناو جەستە و دەروونی خۆتا بتوانی بەرەنگاری ڕووداوەکان بیتەوە. لێتی ناشارمەوە یانی بەرگرییەکان لە کەسێکەوە بۆ کەسێکی کە فەرق ئەکات. لە مناڵ بۆ گەورە فەرقەکا، لە ڕەگەزەکان لە نێوان ئافرەت لەگەڵ پیاوە با بڵێن ڕەگەزی نێر و مێ فەرقەکات، لە کەسێکی خوێنەوارەوە بۆ کەسێکی نەخوێنەوار، یەکێکی کە با بڵێن کەسایەتی پێشتر کەسایەتیەکی لاوازی هەبوو ئەمە زۆرتر کارەکە گرانەبێ لەسەریان لەو مەرحەلەیە با بڵێن ئەو کەسەی کە سەبووری بۆ دێت کەسایەتی خۆی زۆر دەورە بینێت. ئەو شێوازانەی کە لە ژیانیا ژیانی ڕۆژانەی بەکاری هێناوە زۆر دەورە بینێت، دەوروبەرەکەی زۆر دەورە بینێت، زائیدەن بیرکردنەوەکانی، بیرکردنەوەکانی بە چ شێوازێکن، بە شێوازێکن گەیشتۆتە قۆناغی دووەم، قۆناغی دووەممان هەیە هەر لەو پلەبەندییە پێی ئەوترێت تووڕەبوون. تووڕەبوون کەسەکە واتە ڕووداوەکە ئەگێڕێتەوە بۆ سەر کەسانی دەوروبەر. ئەڵێ بۆ نموونە لەو ڕووداوەیە کە ئەم کەسەم لە دەست داوە خەتای فڵان شت بوو، من ئیهمال بووم لەم ئیشەیا، ئەبوایە ڕام کردایە، ئەبوایە وامام کردایە. چۆن ئەڵێی سەرزەنشتی خۆی ئەکات. باش. باش جا کاک کاروان ڕەنگە هەنێ جار کەسانێک هەبن لە نێو خودی ئەو خێزانەی کە کەسە نزیکەکەیان لە دەست داوە، ڕەنگە تەواوی ئەندامانی خێزانەکە زۆر چاویان لەسەر ئەو بێت بۆ ئەوەی کە چەند بزانن ئەو کەسێکی بەقوەتە، کەسێکە تا ڕادەیەکی باش ئەتوانێ لەگەڵ ئەم دۆخەی کە بەسەریانا هاتووە مامەڵە بکات، ڕەنگە تەواوی ئەندامانی تری خێزانەکەش چاو لەو بکەن، زیاتر ئەم کەسانەش عادەتەن برا گەورە و خوشکە گەورە و هەنێ جار ئەگەر دایک بێ یاخود باوک بێ یەکێکیانە کە ماون کەسە گەورەکان پێویستە کا لەم کاتەیا ئەمانە چۆن چۆنی هەڵسوکەوت جا ڕۆڵی سەرەکی ئەو کەسانە دەورە بینە ئێمە چوار پلەیکەمان هەیە لە خزمەگوزاریەکانا بۆ نمونە من کێشەیەکم هەیە لەناو فەرمانگەکەی خۆما لەوانەیە هەر هاوڕێکانی خۆم بتوانن بۆم چارەسەر کەن لە قۆناغی دووەما لەوانەیە هاوڕێکانم نەتوانن. لەوانەیە بچمە لای پزیشکێ بۆم چارەسەر کات. لە قۆناغی سێیەما ئەچمە موئەسەسەیەکەوە، بۆ نموونە ئەچمە ڕێکخراوێکەوە ئەڵێم من شتێکی وام ڕووبەڕوو بۆتەوە، تەنگەژەیەکی دەروونیم هەیە بتوانن هاوکاریم بکەن. لەناو با بڵێن ئەو موئەسەسە ڕێکخراوە پاڵپشتیانەدا کەس هەیە تەخەسوسییە، واتە پسپۆڕە، بۆ نموونە پسپۆڕی دەروونییە لە بواری ئەو کێشە دەروونیەی کە ڕووبەڕووی تۆ بۆتەوە. ئەم پلەبەندیانە گرنگن ئێمە بتوانین خۆمانی پێ ئاشنا کەین. بەڵام ئێمە دایمە ئەڵێینەوە وەکو ئەوانەی کە ئیش لە بواری دەروونیا ئەکەین کەسێک کاتێت ڕووبەڕووی گرفتی دەروونی ئەبێتەوە بەلایەوە ئەمە لەسەر هەم جیهانە قسە ئەکەم لەسەر ڕووی هەموو جیهانە پێی عەیبەیە پێی شوورەییە ئەگەر پەنا بۆ کەسێکی پسپۆڕ بەرێت ئەمە ئەو کێشە گەورەیە کە زۆربەمان ناتوانین ڕووبەڕووی کێشە دەروونیەکان بینەوە وا خۆمان نیشانەدەین کە ئێمە هەموو شتێکمان لە توانایە بەڵام تەنانەت خۆشمان لە بواری دەروونیە لە کارەکانما تووشی حاڵەتی ئەبین پێی ئەوترێ سووتانی دەروونی ئەمنە حاڵەتی نەخوازراو ئەبینیت کارت تێکا یانی وردە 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 کاریگەریەکانی ئەکەوێتە سەر خۆت ئەگەر فریای خۆت نەکەوی خۆشت تیا ئەچی نمونەیەکتان پێ ئەڵێم بۆ نمونە پزیشکێ لە بەشی برینداریە ئیشەکا برین پێچی و بەشی تەواریە ئێمە کە ئەچینەوە حاڵەتانەوە کەسێکی نامۆین بەوێ ئەیبینین زۆر ئەترسین بەڵام ئەو هاتووە لەگەڵ بارودۆخەکەیا ڕاهاتووە واتە ئەو بەردەوام بەردەوام تەماسی هەیە لەگەڵ ئەم حاڵەتانە ئەو میکانیزمێکی دیفاعی بە قوەتی لە ئێمە زیاتر هەیە بەڵام ئێمە کە بەو حاڵەتە تووشە بین یەکسەر چۆن ئەڵێی تەسلیمی حاڵەتەکە ئەبین بۆیە ئەچینە قۆناغی سێیەمەوە قۆناغی سێهەم با بڵێن لە دوای ئەوەی ئەو کەسە نکۆڵی لێکا لەو ڕووداوە کە ڕوویاوە تووڕە بووە ئەگاتە حاڵەتێک مفەوەزاتی لەگەڵا ئەکات ئەڵێ تازە شتەکە ڕوویاوە بمەوێ و نەمەوێ ئەم کەسەی خۆم خۆشەویستمە من لە دەستم ماوە هیچ دەسەڵاتێکی منی تیا نەبووە شێوە مفەوەزاتێ لەگەڵ خۆی و دەروونی خۆیان ئەو گفتوگۆیە دروست ئەکات ئەگاتە مەرحەلەی سێم مەرحەلەی چوارەمان هەیە زۆر خراپە ئەگەر چارەسەر نەکرێ تووشی خەمۆکی ئەبێ خەمۆکی لەو کاتەیە پێویستی بە چارەسەری تەواوی دەروونی هەیە هەم لە ڕووی دەرمانەوە هەم لە ڕووی دانیشتنی دەروونیەوە کە چەند جەلسەیەکی زۆری ئەوێت. باش کاک کاروان هەر هاوپێچ لەگەڵ قسەکەی هاوکارم ئەژینا باسی لە ئەندامانی خێزان کرد ئەوانەی کە کەسێکی ئازیزیان لە دەست ئەدەن کۆچی دوایی ئەکات تۆ کەسێک ئەکەی بە نمونەی باڵا بۆ ئەوەی کە چاو لە سەبوریەکەی ئەو ئارامیەکەی ئەو بکەی جیاوازی هەیە لە نێوان ڕەگەزی نێر و مێ لە ڕوبەڕوبونەوەی ئەم نەکسانەی کە بەسەر مرۆڤدا دێت؟ یانی زۆر جار پیاو ئەوەنەی پێوە دیار نییە وەک ئەوەی کە زیاتر بەرامبەر بە ڕەگەزی ژنان دەبینرێت. خۆی ڕەگەزی ژنان لە لایەنی سۆزدارییەوە لە پیاوان لە ئێمە بەهێزترن، با بڵێین لایەنی سۆزدارییان زۆرە، بەڵام تێپەڕبوونیان با من ئەوەتان لێ نەشارمەوە، یانی خۆشەویستانی بینەران و گوێگران لەمە نەشترسن، بەڵام کاریگەری هەر ئەمێنێ، هەتا مردن هەر کاریگەری ئەمێنێ. کەیسمان هەبووە بۆ نموونە برایەکی لە دەست داوە لە تەمەنی پانزە ساڵیە بووە تووشی حادیسەیە بووە حادیسەیەکی سەیارە بووە. ئەو حادیسەی کەوا با بڵێین کەسەکەی کە گیانی لە دەستداوە 15 ساڵ بووە یەکسەر بیری ئەو 15 ساڵەی کەوتۆتەوە. کەواتە ئینسان لە مێشکی خۆیا مقاڕنەکان ئەکات. تۆ لە شوێنێ تووشی کارەساتێ بوویت. کاتێ ئۆتۆمبیلەکە لێ ئەخوڕی ئەترسی ئەچیتەوە ئەو شوێنە. بۆ؟ یەکسەر مێشکت پێت ئەڵێ ئیعاز تایەتێ ئەڵێ بیری ئەو ڕابردووەت ئەکەوێ کە لەو شوێنە تووش بوویت. یەکسەر ئەو فلیم و background ە و یەتەوە با بڵێن یەتەوە بەردەمێ وەکو فیلیمێکی سینەمایی ئەیبینی لەوانەیە تووشی حاڵەتەکەش بیتەوە. هەندێک جار چەند ساڵێک زۆر هەیە یانی فلیمان زۆر هەیە لەو بارەیەوە باسی ئەم واقیعانە ئەکا. background ەکان هەموو وەکو فلیم یەتەوە بەرچاو. هی وا هەیە بە بۆن تووشی حادیسەیە بووە با بڵێن تۆپبارانێ بووە لە شوێنێکا بۆنی مەیتی کردووە لەویا کە ئەڕوا بە شوێنێکا بۆن ئەو بۆنە ئەکات هەستی بۆنەکەی ئەو کاتی یەتەوە یاد. واتە شتەکان دووبارە flashback ی بۆ دروست ئەبێتەوە. ئەمانەن کێشەکان لە مرۆڤا کە دروست ئەبن. بەڵام بەداخەوە تۆ ئەو کەسە کە داوای هاوکاری نەکا لە کەسی پسپۆڕ تەنگەژەکان زیاتر ئەبن. ئەو کاتە ئەبێتە هۆی مایەی خەمۆکی. لە خەمۆکییا ئیترەوە پێویستی بە چارەسەری تەواو هەیە. باشە کاک کاروان یانی باست باسی بابەتێکی زۆر جوانت کرد وتت لەم کاتانەی کە کەسێک کەسێکی ئازیزی لەدەست ئەدا شتێک کە زۆر گرنگ گرنگە و گرفتە کە خەڵک نایە بۆ لای توێژەری دەروونی تاوەکو بتوانێت خۆی هێور کاتەوە. ئەو کەسانەی کە لە چواردەورتن لە ماوەی چەند ڕۆژێکی دوای پرسەیە یانی زۆر باس لەمە دەکرێت یانی بە دوو دیو باس دەکرێت ئەڵێن ئەو کەسەی کە پرسەی هەیە بۆ خۆی ئەوەندە ماندووە بێ ئەوەندە خەڵکی بەسەرەوەیە مردۆکە ڕۆیشت بۆ ئافریکا و جێگەی هەمیشە باش بێت بەڵام چۆ ئا بەڵام خۆی ئەوەندە ماندووە بێت ئەمەش دیوێکیانە دیوەکی تریان خەڵکێکی زۆر ڕێ خواخوامە خەڵکم لە دەور بێت چۆڵ نەبێت چواردەورم بۆی بتوانم بەرگەی ئەم نائارێمیە بگرم کە ڕووبەڕووم دەبێتەوە. تایبەتمەندی ئەو کەسانە دەبێت چۆن بێت؟ تا چەند ڕۆژ مرۆڤ لە ڕووی دەروونییەوە دەتوانێت وردە وردە بەرەو ئارامبوونەوە بچێت؟ کەسایەتی پێگەیشتنی ئەو کەسە لە مناڵییەوە چۆن پێگەیەنراوە؟ کەسێکی بەهێزە یا کەسێکی لاوازە؟ کەسێکە ئیعتیمادی لەسەر بەرامبەرەکەیەتی یا پشت بە خۆی ئەبەستێ؟ ئەمە خاوەن پرسە؟ ئەمە ئەمە خاوەن پرسە. باش. زۆر گرنگە بۆ ئەو کەسایەتیانە تۆ ئێمە مناڵێک چۆن ڕاهێنین ئیعتیماد کاتە سەر خۆی، تووشی تەنگەژەیە بوو چۆن بتوانێت چارەسەری کا. ئەمانە هەموو دەوری هەیە. کلتور و سەقافەت ڕۆشنبیری ئەو کۆمەڵگایە دەوری هەیە. بۆنمونە کۆمەڵگای ئەوروپی تاک ژیانی هەڵەبژێرن. وەکو ئێمە نین زیاتر کۆمەڵایەتی بن. لە ئەوروپایە لە کۆمەڵگەیەکی وەکو ئەوروپایە. بەڵام لە کۆمەڵگەیەکی عەرەبی و کوردی و شەرقییا ئەیبینیت ئێمە کۆمەڵایەتین. پرسەیەکمان لەوانەیە 10,000 کەس، 2000 کەس، 3000 کەس تیایا بەشدار بێت. بۆ بووە بە نەریت تیامانە. نەریتەکان بووە بە با بڵێن بە باوەڕێکی جەوهەری، بە کرۆکی. کرۆکی ئێمە ئەوەیە کە ئەگەر پرسەمان هەبوو ئەبێ 2000 کەس بەشدار بێت. بەڵام ئەوروپییە چاوەڕێی ئەوە نییە کەس سەرەخۆشی لێ بکا. لەوانەیە دە کەس بێ بەلایەوە ئاسایی بێ. پێگەیاندنی کەسەکە دەورە بینێت. زائیدەن ئەو کلتور و سەقافەتەی کە هەیانە دەورە بینێت. دەوروبەرەکەی تا چەند هاوکارین ئەمانە هەمووی دەورە بینێ. نەریتی گۆڕانکاری مرۆڤ بەردەوام لە گۆڕانکاریە، حەزەکا بگۆڕێت، حەزەکا شتەکان نوێگەری کات، حەزەکا خۆی بەهێز کات. تا چەند خۆی لەگەڵ خۆیا خەریکە. تا چەند ئیهتیمامی یاوە بە خۆی. ئەمانە گرنگن، کۆمەڵە فاکتەرێکن کە ئەتوانێ ئەو کەسە ڕووبەڕوو بکاتەوە و ڕای بهێنێ چۆن بەرەنگاریەکی بە قووەتی هەبێ وەکو یاریزانێک کە لەناو گۆڕەپانە یارییەکە. زۆر باشە جا کاک کاروان ڕەنگە زۆربەی زۆرمان گوێبیستی ئەمەش بووبین ئەڵێ ئەو کەسەی کە کەسەکەی لەدەست داوە ئەڵێ نازانم بە چی سەبووریم بۆ بێت یەعنی نازانم چ ڕێگەیە بگرمە بەر ئەو کەسانە پێویستەکە لەو کاتەیا کە کەسە نزیکەکەیان لەدەست داوە چی بکەن تاوەکو تۆزێک ئارامی بۆ دڵیان بگەڕێتەوە ڕەنگە زۆربەی کات گوێبیستی ئەوە ببین ئەڵێم کە ئەچم بۆ سەر گۆڕەکەی تا ڕادەیەکی باش ئارامیم بۆ یەت ئەمە ڕاستە؟ یەعنی بەدەر لەوەی کە ئەچێتە سەر گۆڕەکەی چیتر هەیە ئەو کەسانە ئەو ڕێگایانەی بیگرنە بەر هەر لە نێو خودی ماڵەکەشا بێ ئەگەر بۆ ئەوەی کە تۆزێک ئارامی بە دڵیان ببەخشێت. ئەو کەسە ئەگەر بتوانێ پێشتر با بڵێین سەرقاڵی چی بووە، بە چی ئارام بۆتەوە خۆی. ئێمە هەر کەسە لە ئێمە، هەر تاکێ لە ئێمە، ئێمە خۆمان خۆمان باشتر ئەناسین. کاتێ ئەچینە لای کەسێکی دەروونناس لە خۆمانە دوێین بتوانین تەواو پەیامەکانی پێ بگەیەنین. بە چی ئارام بوویتەوە؟ هی وا هەیە ئەتوانێ بە گەشتێک، گەشتێ بکا بۆ شوێنێک ئارام ئەبێتەوە. هی وا هەیە لایەنە ڕۆحیەکەی زیاتر گرتووە بۆ نموونە گوێ لە قورئان ئەگرێ، گوێ لە مامۆستایەکی ئایینی ئەگرێ، گوێ لە کەسێکی با بڵێین وتە و پەندی خۆشی هەیە، گوێ لە مۆسیقا ئەگرێت. پێشتر بە چی ئارام بوویتەوە هەوڵبە بچیتەوە سەر ئەو حاڵەتانە. چارە ڕێگەیەکی چارەسەری کەمان هەیە پێی ئەوترێت خاوبوونەوە. خاوبوونەوە ئەو کەسانە کە دایم کە گرژە بن، بێتاقەتە بن. لێدانی دڵیان زیائەبێ، بیرکردنەوەکانیان تەرکیزیان لەدەسەدەن، خاوبوونەوەمان هەیە بە شێوەی ماسولکەکان، با بڵێین لە نووکی پەنجەی پێتەوە دەست پێ ئەکەی هەتاوەکو تەوقی سەرت، ئەوە پێویستە کەسی پسپۆڕ ڕاهێنانێ پێ بکات فێرت بکات. خاوبوونەوەیش کەمان هەیە با بڵێین خەیاڵاتەکان. خەیاڵ بیر لەو خەیاڵاتانە ئەکەیتەوە کە ئەو ڕۆژە خۆشانەی لە ژیانا بەسەرێ بردووە. خۆ مەرج نییە تۆ ئەمڕۆ تەعزێتە و لە بارێکی ناهەموارای، خۆ ژیان بریتی نییە هەر هەمووی تەعزێ نییە. یانی مەبەستم ئەوەیە کاک کاروان یانی هەنێ جار تۆ ناتەوێ ئەڵێی ئەم ئینسانە ڕەنگە بە جەستە لەگەڵم نەمابێ بەڵام تەواوی یادەوەرییەکانی تەواوی ئەو ژیانەی کە پێشتر بەیەکەوە بەسەرمان بردووە هەر ئەمێنێتەوە لەگەڵمان یانی ئەو کەسانە پێویستە کات چۆن چۆنی لەگەڵ ئەم یادەوەریانە زۆر کات بیستومانە ئەڵێن پارچەیە جلی کەسەکە بەردەوام بۆنی پێوە ئەکەن بۆ ئەوەی کە بیریان نەچێتەوە پێویستە کات لەم کاتەیا چۆن چۆنی جا خۆی خراپیەکە لەمەیایە ئێمە نەریتەکەمان ئەوەیە ئەبێ سێ ڕۆژەی هەبێت چلەی هەبێت نازانم ساڵانەی هەبێت بڕواو قەناعەتان بێ ئەمانە هەمووی وەکو لایەنە ئاینیەکە بۆ حەرامی کردووە بۆ سەبەب چیە یانی بۆی ئێمە بتوانین نەژین بۆ مردن. یانی ژیان وا بکەین ژیان بەردەوام بێت بژین نەک بژین بۆ مردن یانی ئێمە بەداخەوە سەیرەکەین ئەونگەی ئیهتیمام بە شوێنێک لە گۆڕستانەکانەین ئەونگە بیر لە ژیانی خۆمان ناکەینەوە زۆر شت هەیە لە ژیانە فەرامۆشمان کردووە بۆ نمونە گەشت و گوزارمان خۆشیەکانمان لەوانەیە ئێمە لە کۆمەڵگای ڕۆژهەڵاتە کەسێ وەکو ئێمە ئەگاتە تەمەنی شەست 70 ساڵ چوار گەشتی نەکردبێ. باشە عەیبەت چەند دەورەی دەورە بینە لەم بابەتەیا کاک یەکێ لە کێشەکان ئەوەیە لەبەرئەوەی ئێمە پابەندی بە نەریتەکانەوە زۆر. کەس هەیە من من خۆم ئەیناسم بەڵێ. دوو ساڵیش دەبێت کەسێکی نزیکی لەدەست داوە تا ئێستاش بۆ گەشتێک بۆ چوونە دەرەوەیەک ناچێ پێی عەیبە کە لە کاتێکا چوونە دەرەوە و چێژ وەرگرتن لە سروشت هیچ لەسەر بابەتەکە ناگۆڕێت یان هەندێک نمونە هێنمە بۆی زیاتر قسەی لەسەر بکەین. بۆ نمونە لە پیاوانە ڕیش پێشتر لە ژیانە ڕیشی دانەنا ئەم ڕیشە هێڵێتەوە چەند ساڵێک لای نابا یان ڕەشپۆشە بێ. ڕەشپۆش بوونەکەی خۆی ناشوا. خۆی ناشوا بێتاقەت بوونەکەی ئەمانە. تەلەفیزۆن داناگیرسێنن. باسی تەلەفیزۆن داناگیرسێنن کە بێگومان ئەوە یەکێکی تر لە. یەکێکە لەوانەیە ڕەواندنەوەی دەروونیەکە زۆر زۆر باشتر دەکات. کاک کاروان ئەمانە چەند گرنگن یانی خەڵک پەی پێ بەرێت و بزانێت چۆن مامەڵەیان لەگەڵ جا ئێمە لە ڕووی دەروونیەوە سێ قۆناغمان هەیە با بڵێن تەشبیهی کەین بە درەختێک ڕەگەکانی پێ وترێ بنەما جەوهەریەکان با بڵێن من بڕوام بەوەیە کە کوردستان تەنها خاکی منە و هیچ کەسێ مرۆڤایەتی نیە ئیلا لە کوردستانا نەبێ ئەمە بڕوایەکە لای من دروست بووە چۆن ئەڵی بووە بە کرۆکی شەخسیەتم یەینە سەر قەدەکەی قەدەکەی با بۆ نمونە من بڕوام وایە ئەو کەسانەی لە شارستانا نەبن، لە شارا نەبن، هیچ کلتور و سەقافەتێکیان نیە، دانیان پێ شارچێتی یەکەم. یەینە سەر لق و پۆپەکان کە ئەوە زۆر بە ئاسانی کاری لەسەر ئەکرێت، وەکو ئەوە وایە کەوا با بڵێن من ئەمڕۆ لەگەڵ تۆیا بتوانم گەشتێ بکەم یا نەیکەم. کێشەکەی ئێمە لەوەیە کە ئەچینە ڕەگەکانەوە، لە ڕەگەکانە ئێمە ئەو بڕوایانەمان بۆ دروست بووە، ئەگەر سێ ڕۆژەی بۆ نەگرم خەڵکی تانەم لێ ئەدەن. ئەمە گرنگە تۆ بتوانی لەسەرەوە ئیش لەسەر خۆ بکەیت چۆن بتوانی ئەو نەریتانە تێک بشکێنیت بە شێوازێ نەبێت یانی نامۆ بی بەناو دەوروبەرەکەت بەڵام پلە بە پلە ئێستا ئەگەر دیقەت بەی پلە بە پلە کۆمەڵگای کوردی ئاوڕ بەرەوە بۆ ساڵی هەشتاکان ئێستا زۆری فەرق هەیە لەوانەیە پرسە لای ئێمە چوار ڕۆژ و پێنج ڕۆژ و هەفتە و دوو هەفتەی خایاندبێ ئێستا وای لێ هاتووە هاتووە بۆ ڕۆژێک. وای لێت بە موبایل و بە فەیسبوک و بەمانە لە ئەوروپاوە خۆ کەسێکی ئازیزت لە دەستداوە کەسی بەرامبەر ناتوانێت بێتە ناو پرسەکەتەوە یاخود باشترین باشترین نمونە ئەم هاتنی پەتای کۆرۆنایە بوو ئیسپاتی کرد کە تۆ ئەگەر پرسەش نەگێڕیت لەوانەیە شتەکان هەر بڕوا ژیان هەر بەردەوامە. ئەوانەی کە باست کرد لە کۆمەڵگا ڕۆژاوایەکاندا ئێمە زۆر جار باسی پتەوی پەیوەندە کۆمەڵاتیەکان ئەکەین لە نێو کوردا. ئەمە هەر ئەو پتەویەیە کە زۆر جار لە دڵماندا دەبێتە بابەتێکی زۆر نائارام، کەسێکی نزیکمان لەدەست ئەدەین تەواو هەست بە خەم و پەژارەکەی ئەکەین. بەڵام لە ئەوروپا و لە زۆر وڵات ئەیبینن پرسەکە بە مەراسیمی زۆر تایبەتیش ئەکرێ. یانی لە هەندێک شوێن ئەبینی کەسەکە ئەوەندەی خۆی بۆ بەڕێکردنی کەسە ئازیزەکەی و بە خاک سپاردنەکەی ئامادە ئەکا، ئەوەندە بۆ بۆنەیەک خۆی ئامادە ناکا. ئەمە چەندە گرینگە کاک جا ئەمەوێ لەسەر ئەو قسەی جەنابت. بۆ وان پەیوەندە کۆمەڵاتیەکان زۆر باس دەکرێت زۆر تاک. بۆ غەرب و بۆ شەرقیش عەلی وەردی بە ڕەحمەت بێ قسەیەکی جوانی هەیە ئەڵێ کابرا لە برسا مردبوو لە تەعزیەکە مەڕیان سەرەبڕی. مردبوو لە برسا بەڵام لە پرسەکەیا مەڕیان بۆ سەرەبڕی. ئەمە زۆر واقیعەکە ئەم باسی موجتەمەعی عێراقیەکە باسی کۆمەڵگەی عێراقیەکە. لە ڕۆژئاواشا با نەڵێین ئەوان خۆ perfect ن ئێمە زۆر نا. مەجموعەیە نەریت هەیە لای ئەوان زۆر جوانە، مەجموعەیە نەریتیش هەیە لای ئێمە کۆمەڵێ نەریت هەیە زۆر باشە. بۆ نموونە پاڵپشتی خێزانی. ئێمە وا ڕاهاتووین. ئەگەر با بڵێن تەنگەشەیە بوارێکی خراپ ڕووی تێکردین کەسە دەوروبەرەکان بێن بە هانامانەوە بەس ئەوروپییەک لەوانەیە لەوێ یاسا فریای بکەوێت یاسایەک هەیە پارێزگاری لێکات. لە کۆمەڵگای کوردیا لەوانەیە بە شێوازێکی کە بێ. ئەمەیە کاتێ ئەمانەوێ کۆمەڵگای کوردی بە موئەسەسات بکەین ڕووبەڕووی چەندین تەنگەژە و ئاستەنگ و با بڵێین یاسا جێبەجێ نابێت. ئەمەیە یانی بیرۆکە کرۆکیەکەی کە وەکوو نموونەی درەختەکە بۆم هێنایتەوە لە ڕەگا ئێمە لە ڕەگا بتوانین چۆن بیگۆڕین لە مناڵیەوە وا ڕاهاتووین یانی نەریتێکی زۆر خراپ بەداخەوە ناتوانین ڕەگەکە بگۆڕین. ئەتوانی لق و پۆپەکە بیبڕیت بەهارانە هاوینانە پاییزانە لق و پۆپەکانە گۆڕیت یانی لە چارەسەری دەروونیە لە پێشا چی بۆ لق و پۆپەکان ناچی بۆ ڕەگەکان ئەوەیە کێشەکەی ئێمە یانی ئێمە لە ڕەگا ئەو کرۆکەمان هەیە کە بڕواکانمان وایە بەڵام وردە وردە خۆ نابێ بێ ئەمەلیش بین هەرە بێ کاری لەسەر بکەین. بێگومان وایە دەستەکانت خۆش بێت.